تیمێک بۆ دراندنی پۆستەرەکانی پارتی لە کەرکووک پێکهێنرا. دوونامەی مەسرور بارزانی گەیشتنە دەست سوودانی. لە بادینان کاروانی ئاوەدانی بەردەوامە. سڵاوتان لێبێت. ژوانم لە باز میدیاوە هەواڵەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەم. تیمێک بۆ دراندنی پۆستەرەکانی پارتی لە کەرکووک پێکهێنرا. دوای دەستپێکردنی پرۆسەی بانگەشەی هەڵبژاردن لە کەرکووک. بەردەوام پۆستەری بەربژێرانی پارتی دیموکراتی کوردستان دەدرێنرێت. تاوەکو ئێستاش دەستگا ئەمنیەکان هیچ هەڵوێستێکیان نییە. سەرچاوەیەک بە باز میدیای ڕێگەیان تیمێکی تایبەتی ڕایانان پێکراو لەلایەن یەکێتی و حەشدی شەعبی بۆ شێواندن و دراندنی پۆستەرەکانی پارتی لە شارەکە پێکهێنراوە. تیمەکە زیاتر لە سەد ئەندامی حەشد و دژە تیرۆری یەکێتی لەخۆ دەگرێت. لە ڕێی ماتۆرسکی لە واشەوان دەگەڕێن و لە هەرجێک پۆستەری پارتی ببینن دەیشێوێنن. تەنیا بەربژێرانی پارتی لە کەرکووک کراونەتە ئامانج. باز میدیا لە راپۆرتێکدا زانیاریەکان ئاشکرا دەکات. دوونامەی مەسرور بارزانی گەیشتە دەست سوودانی. ئەمڕۆ چوارشەممە ئومێد سەباح سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان لە میانی کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا لە بەغدا ڕایگەیاند. مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان دوونامەی فەرمی لەبارەی پرسی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان و هەموارکردنەوەی یاسای بودجە بۆ محەممەد شەیع سوودانی سەرۆک وەزیرانی عێراق ناردووە. بە وتەی ئومێد سەباح لە نامەکەیدا سەرۆک وەزیران مەسرور بارزانی داوای لە ئەنجومەنی وەزیرانی عێراق کردووە موچەی ئەو سێ مانگەی لەم ساڵدا ماون بە قەرز یان بار شێوەیەکی دیکە بێت لە کاتی خۆیدا بگاتە هەرێمی کوردستان بۆ ئەوەی موچەی موچەخۆران فراهەم بکرێت، وەک ئەوەی سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران باسی دەکات. نامەی دووەمی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان 15 ڕۆژ پێش ئێستا بۆ سەرۆک وەزیرانی عێراق نێردراوە و تێیدا بۆ چوونی هەرێمی کوردستان لەبارەی چۆنیەتی هەموارکردنەوەی یاسای بودجە و جیاکردنەوەی موچەی فەرمانبەران لە بابەتەکانی دیکە خراوەتە ڕوو. لە بادینان کاروانی ئاوەدانی بەردەوامە. لەسەر بودجەی پەرەپێدانی پارێزگای دۆکوداتی سەرۆکایەتی شارەوانی خانکێ دوو پرۆژەی خزمەتگوزاری دروستکردنی شقام و ئاوەڕۆ لە ناحیەی خانکێ جێبەجێ دەکرێت. پرۆژەیەکیان لەسەر بودجەی پەرەپێدانی پارێزگای دۆکو بە سەرپەرشتی تیمەکانی شارەوانی جێبەجێ دەکرێت کە پێکهاتووە لە دروستکردنی ژمارەیەک شقام بە درێژی 1600 مەتر و ئێستا کارکردن تێیدا بەردەوامە. هەروەها فەرمانگەی میدا و زانیاری ڕایگەیاند بەر لە چەند مانگێک پاش بڕیاری سەرۆک وەزیران و ئیدارەی سەربەخۆی زاخۆ و شارەوانی زاخۆ دەستمان بە قێرتاوکردنی ئەو کوچە و کۆڵانانەی زاخۆ کرد کە قێرتاو نەکراون. بۆ ئەو مەبەستەش تا ئێستا 3300 مەتر قێرتاو کراوە و پرۆسەکەش بەردەوام دەبێت. گرنگترین گەشتی هەواڵەکانی ئەمڕۆشم پێشکەش کردن. سوپاس بۆ بینەربوونتان.